ئەنجام داوە. جارێکی دیکە پێنج دەستگی کراوی دیکەی بادینان لە هەولێر دادگایی کران. بەڵام دادگا بڕیاری کۆتایی لەباری دۆسەکەیانەوە دواخست. ئەو کات ژمارەیەک پارێزەر کە دۆسەی ڕاگیراوانی بادینانیان لە ئەستۆ گرتووە دەڵێن هیچ بەڵگەیەکی سەلمێنەر نییە کە یەکلایی بکاتەوە دەستگی کراوەکان کاری نایاساییان کردبێت. چەند پەرلەمانتارێکیش کە ئامادەی دانیشتنەکەی دادگا بوون دەڵێن ئەوەی بینیان تەنیا قسە بوو نەک بەڵگا. کەسوکاری پێنج دەستگیرکراوی دیکەی بادینانن هەنگاوەکانیان بۆ ناو دادگایە با ئومێدی بینینی کەسوکارە دەستگیرکراوەکانیان تاوەکو ئامادەی بڕیاری کۆتایی دادگا بن. دادگایی تەواو بوو با هەناسەیەکی ساردەوە هاتنە دەرەوە و تەنیا لە دوورەوە توانیان بیان بینن و دادگەش بڕیارەکەی دواخست. ئەم پیاوە هاتووە بۆ بینینی برازاکەی کە 11 مانگە دەستگی کراوە و جارجار وەک ژمارنی ڕۆژەکانی زیندانیکردنی کەسوکارەکەی تەسبیحەکەی دەژمێرێت و دەڵێت کوڕەکانمان بێتاوانن. مادیت و دوور بەڕۆ مادیت و بەس بۆ بچاکی تەنازول بین و نەخوا عەزعیف بین و دوور بە مادیت جو ئەم حەسکاین ڕەجۆت کێنام ئەوێک و گرتی دلیوی نەرم ببیت بخۆترە خودی ئۆیلیوی ئەوە چەند سۆڵە ئۆلەمە دەربەردەربی خۆنیت ئۆلەمە سووتین بەخۆترە ئۆیلیوی بەردەن. ئەم کسە دووەمین جارە لە ئاکرێەوە دێتە هەولێر بۆ دادگاییکردنی باوچی تاوەکو بتوانێت ببینێت، بەڵام هێزانیەکان ڕێگەیان نەدا باوچی ببینێت. وراکۆ گەلێک بەرسەڵ بینە دۆدگەهێوە و وەسەڵ دیۆکردن کوچە سارنینە بەلی پۆشتە بڕیۆر نادایە تاجیلکردن کۆدەکانگیدان نزۆن نیشتە. ئەمڕۆتوانیت هەم لە نزیکەوە باوک ببینیت و ڕێگەیان پێدان؟ ڕێگە مەنە دەبەسمە دیروەڕۆ دیتن. ژمارەیەک پارێزەر لە هەولێر دۆسی ڕاگیراوانی بادینانیان لە ئەستۆ گرتووە. ئەوان پێداگری لەسەرەوە دەکەن کە هیچ بەڵگەیەکی سەلمێنەر نییە یەکلایی بکاتەوە دەستگیرکراوەکان کاری نایاساییان کردبێت. دووپاتی ئەوەی ئەەکەینەوە هەموو ڕاگیراوان لە ڕووقانونیەوە مۆقفێکی زۆر بەهێزیان هەیە. هیچ بەڵگەیەکی یاسایان لەسەر نیە کە هیچ تاوانێکیان ئەنجام دابێت و هیچ شایەتێکیان لەسەر نییە. تەنانەت ئەو شایەدانی هاتبوون وەکو شایەدی سەلماندن ئەتوانین وەکو شایەدی بەرگری وەریان بگرین. ژمارەیەک پەرلەمانتەر لە ناوهۆڵی دادگادا ئامادەی دانیشتنەکە بوون و دەڵێن هیچ تۆمەتێکیان لەسەر یەکلایی نەبووتەوە. ئەوەی بینیمان تەنها قسە بوو نەک بەڵگا. لە دەمێ دادگاکەێژی و گوتنێتوان هاتیینەوەرگتن هیچ تومەتێک لەسەروان ساخنابیتەوە چکی هیچ توانێک نەکرێژ بۆ یکێک کوابرکە لەسەر وێ چندێ بهێن سزادان لەورا چاوەڕەوێ چندێکن و ئەف کەسە بێنە ئیپراچکن و محکمە بکاری یاسای خۆرابی چکی هیچ بەڵگەیەک لە بەردەست نییە کوابرکە ئەف کەسە تومەتبارن بوان تومەتن کو هاتیینە ئاراستەکرێژ. لە کاتی دەستگیرکردنیانەوە چالاکوانن و ڕۆژنامە نووسانی بادینان تەنها پێنج کەسیان دادگایی کراون و سزای 6 ساڵ زیندانیان بەسەردا سەپێنراوە. ئەوانی دیکەی کە هێنراونەتە دادگا با بیانی جیاجیا دادگایەکەیان دواخراوە. هێرش قادرێن ئارتی هەولێر. لە کاتێکدا حکوومەتی هەرێم لە ساڵی 2015 تا ئێستا مۆچەی زیاتر لە یەک ساڵی فەرمانبەرانی بەتەواوەتی پاشەکەوت کردووە و زیاتر لە